و یارەکەش دوو بە یەک کۆتایی هات. یاریەکی خۆش بوو بەڵام کێشەکە ئەوە بوو کە لە یاریەکە سێ کارتی سوورمان بینی. دەتوانین تۆزێک باسی ئەو یاریەمان بۆ بکەی؟ یاری مەکسیک یاری کرانەوە بوو بە جدی مەکسیک یاریەکی زۆر زۆر ڕۆحیەتی کرد یاریەکی زۆر زۆر عەجیب یانی بەڕاستی جێگەی سەرنج بوو و پێم وایە یەکێک لەو هەڵبژاردانەی کەوا دەتوانین بڵێین وەکو ئەسپی ڕەشی ئەم مۆندیالە سەیری بکەین بەڕاستی مەکسیکە و بەتایبەت ئەو یاریزانەی کە بەلێدانی سەر گۆڵی دووەمی تۆمار کرد ئەوە ئەو یاریزانە بوو. هەڵەیەکشم کرد مەکسیک و ئەفریقا دوو بە هیچ بوو نەک دوو بە بەڵێ دوو بە هیچ و دوو کارتی سوورمان بینی لە لە هەڵبژاردەی بەرامبەر مەکسیک یاریەکی زۆر بەچێژ بوو وەکو یاریی کرانەوەی مۆندیال و ئەوەی زۆر جێگەی سەرنج بوو لەلای من هاندەرانی مەکسیک زۆر یانی چۆن ڕاستە خۆیان میوانداری ئەو مۆندیالەیان کردووە بەڵام بەڕاستی ڕۆحیەتێکی زۆر جیاواز و تام و چێژێکی زۆر جیاوازیان دا بۆ مۆندیالەکە. هەر هاندەرانی مەکسیک زۆر بە ڕۆحیەت بوون کاک لیس ڕاستە. ڕاستە لە لە یاریگای خۆیان سەلماندیان کە لە مەکسیک تۆپی پێ یەکەمە پێچەوانەی ئەمریکیەکان. ئەمریکا هەر بۆ خۆی تۆپی پێ یاری سێیەم بێ لەوان یان چوارەم ڕاستە. لە یاری دووەم کۆریا و چیکمان بینی کاک لیس با پێش ئەوەی باسی ئەو شتە بکەین یاریەکەی کۆریا چیک دوو هەڵبژاردەی ئاسیاییمان بینیوە دۆڕاون ئەویش عێراق و ئوردن بووە بەڵێ. ئەگەنا هەڵبژاردەکانی تری ئاسیا بەڕاستی ئاستیان زۆر باش بووە و لەو یاریە کۆریا دوو بە یەک لە چیکی بردەوە و ئاستیشی ئاستیشی زۆر زۆر باش بوو وەکو بینەرێک بۆ ئەو یاریە چیت بۆ ئەو یاریە هەیە؟ هەڵبژاردە ئاسیاویەکان وەکو خۆت گوتت جگە لە عێراق و ئوردن. ئوردن هیچیان نەدۆڕابوون و بە تایبەت ئێستا کە باسی یارییەکەی هەڵبژاردەیەکی تر دەکەین کە ئاسیایی بوو کە بەڕاستی surprise بوو کۆمەڵێک شتی سەیرمان بینی یەک لەوانە کۆریا بوو یارییەکی نایابی کرد و هەمیشە کۆرییەکان جگە لە پاڵەوانێتییەکانی ئاسیا هەمیشە لە پاڵەوانێتییە نێودەوڵەتییەکانیش زۆر زۆر نایاب بوو و بە تایبەتی سۆن کە لەوەتەی ڕووی لە خولی ئەمریکی کردووە گۆڵی تۆمار نەکردبوو. بەڵێ.